کرکوک و پارێزگایی بەردەوام جێگەی ناکۆکی بووە لە نێوان حکومەتی عێراق و حکومەتی هەرێمی کوردستان بەتایبەت لە دوای ساڵی 2003 لە 16 ئۆکتۆبری ساڵی 2017 دۆخێکی تایبەت بەسەر کرکوکدا سەپێنرا هەرچەندە لە مادەی 140 دەستوری عێراقدا بە سێ قۆناغی ئاساییکردنەوە و سەرژمێری و راپرسی چارەنووسی شارەکە یەکلایی دەکرێتەوە بەڵام لە تازەترین پێشهاتە ئایاد علاوی سەرۆکی ئیتلافی نیشتیمانی پێشنیاسێکی نوێی بەغدای بۆ ئاساییکردنەوەی دۆخی کەرکووک بۆ هەولێر هێناوە کارگێڕی لقی چواری پارتیش دەڵێت پێویستە لایەنە کوردیەکان بۆ هەر پرۆژەیەک تایبەت بە کەرکووک بە یەک ئاراستە کار بکەن دوای 16 ئۆکتۆبر دۆخێکی کە هاتە ئاراوە ئەو دۆخە دۆخێکی سەربازیە دۆخێکی ناجێگیرە دۆخێکە ئاڵۆزی لێ دروست بووە بەرپرسیارەتی لەسەر ئەستۆی حکومەتی عێراق دۆخەکە بگەڕێنیتەوە پێش 16 ئۆکتۆبر واتە ئەوانەی حکومەکەن لەوێ ئێمەوە تەماشاگەن کە وەکو داگیرکردن وایە ئەبێ ئەمە هەڵگیرێ بەپێی ئەو مادەی کە لە دەستور جێبەجێ و مادەی 140 کە چەند قۆناغی کە هەموو لایەکە زانێ ئەبێ ئەوانە جێبەجێکرێ بۆیە حەلە سیاسیەکانیش دەورە بینی بەشێک لە لایەنە سیاسیەکان لە ڕابردوودا بە پێویستیان زانیەوە بۆ دۆخی کەرکووک کورت پلان و ستراتیژی خۆی هەبێت پەرلەمانتارێک یەکێتی لە پەرلەمانی عێراق دەڵێت پێویستە ئەو پرۆژەیە هەر ناوەڕۆکێکی هەبێت بێتەوە لای کەسایەتی و لایەنە سیاسیەکان من وەکو خۆم ئاگاداری پێشنیازەکەی بەڕێز ئایاد علاوی نیم کە چیە هێناوەتی بۆ بەڕێز مەسعود بارزانی بەڵام هەر نزیکبوونەوەیەک لە بینی کەسایەتی سیاسیەکانی عێراق و هەرێمی کوردستان هەبێ ئەمە شتێ باشە بەمەرجێ ئەو پرۆژەی کە هێناوێتی کە من ئێستا بەڕاستی عیلمم نییە لێی ئەو پرۆژەیە بێتەوە لای لایەنە کوردستانیەکان گەڵاڵە بکرێ چونکە هەر شتێکی چارەنووساز کە پەیوەندی بە کوردستانەوە بێ لایەنە سیاسیەکان و کەسایەتی سیاسیەکان هەمووی ئەمە تاوتوی بکەن ئەگەر لە بەرژەوەندی کورد بێ هەر پرۆژەیەک بێ شتێکی باشە بەردەوام هەرێمی کوردستان ڕخنی ئەوەی لە دەسەڵاتدارانی بەغدا گرتووە کە لە جێبەجێکردنی مادەی 140 داجددی نیە و هەنگاونان بۆ جێبەجێکردنی ئەو مادە دەستوریە یاری بەکات دەکات بەڵام تا ئێستا ڕوو نییە پێشنیازەکەی علاوی تا چەند کورد رازی دەکات بۆ ئاساییکردنەوەی دۆخی کەرکووک هاوژین جەمال کوردستان 24 سلێمانی